ئێمە بەیانیان دێینە دەرەوانێ، زۆر جار دوکاندارین، زۆر جارە بینین ئەم مەنتیقەیە و زۆر مەنتیقەی تریش ئاوا بە پیس و پاقلەکی بەجێ ماوە. ئاستی وشیاری خۆمانە زۆر کزە، زۆر لاوازین. لەبەرئەوەی دوکاندارەکان ئەگەر هەر وەکو دوکاندارەکان خۆیان عەلاگەیەکی دابنێن هی خۆڵ، پاشماوەی خۆیان دابنێن لەبەر دەمی دوکانەکەیانە، شارەوانی زۆر بە ئاسانی هەڵێگرێ و فڕێیە. بەڵام مابێتە نامەسولیەت ئاوا بڵاوێکەنەوانێ. ئێستا من هەموو جارێک ئەیبینم کابرایەکی پیری شارەوانیە یەت لە خوارەوە گسیا تا سەرەوانێ، پیاوێکی زۆر بە تەمەن ئەچەمێتەوە بە باوکی ئێمە ئەشێ ئەچەمێتەوانێ بۆ ئەو خۆڵە بۆ دبەیە، یعنی هەموو جارێک من ئەیبینم بەزەی پیاوێتەوانێ کابرایەکی ئاوا لەو تەمەنەیە هەستێت ئەو کاسبێ بکا. بەڵام ئێمە خۆمان گەنجێکین، ئەبێ حەز بە وشیاری بکەین. ئەم خۆڵە چییە ئێمە ئاوا بڵاوێکەینەوانێ؟ هی کابرایەک نییە جووتە پێڵاوی کڕی بۆ کارتۆنەکەی لێ ئافڕێشتبێ، ئەمە زۆرە، مەی دوکاندارەکانە جووتە پێڵاوەکەی خۆیان ئەخەنە عەلاگە و فڕێن بەس کارتۆنەکەی بۆ شارەوانی بەجێ هێڵن. بەڕاستی جوان نییە. ئەبێ ئینسان تۆزێ هەر بۆ خۆی، بۆ دەورەی خۆی، بۆ ژینگەی خۆی تۆزێ پاک و تەمیز بێ. لە خۆمانەوە دەست پێ بکەین. ئێستا بەڕاستی ئەرکێکی زۆر زۆر قورسین بەسەر ئەو کابرایەوە. حەزەکەم ئەگەر کابراکە بێت لەم ناوایە بیبینن، بزان هەستی چۆن و چۆن نیە. ڕۆژێ نییە، دوان نییە، سەعاتێ نییە. ئەمە شەو کۆکرێتەوە، شەو سەیاری شارەوانی یەت کۆیەکاتەوەی بە، بەڵام بۆ بەیانی دیسان ئاوای لێتوانێ. تاک تاکی کۆمەڵ هەموومان بەرپرسیاری لەوە، هەر لە مناڵێکمانەوە هەتا گەورەترین کەسمان، چونکە شتێکی زۆر ناخۆشە، ڕۆژێ نییە دوان نییە بە بەردەوامی. ئێستا ئەمڕۆ تۆ جەنابت هاتووی، بە بەردەوامی وەرە سەیری کە هەموو ڕۆژێک ئاوایە. هەر ئەم شوێنەش نا، ئێستا شوێنەکانی کە هەیە پاشماوەی مەتعەمەکانی لێ فڕێ ئەیەن. کابرا گە مەتعەمێکی گەورەی داناوە قەچێکە با پیکابێ بگرێ خۆڵ و خاشاکەی بەرێ بۆ دەرەوەی شار، قەچێکەش زۆر ئاساییە، نەک بێ لە ناو شارەکە دایانێ بۆگەنەکە. ئێستا بڕۆ چایخانەی لای کرێکارەکانی ئەو دیوە، ئەو مەنتیقەیە هەر بۆگەنێکە بۆ خۆی، زۆر ناخۆشە.